فەرموو گیان، فەرموو قوربان گیان. وەڵایی پرسیارەکەم ئەوەیە باپیرم هەتاوەکو 56 ساڵی ئیسلام بوو، لەسەر دینی ئیسلام بوو، نوێژێ کرد و هەموو شتێکێ کرد. ئیتر گەشتە تەمەنێکی 60 ساڵی بوو بە زەردەشتی و کەمەردیش بەرەحمەت بێ هەر زەردەشتی بوو. بۆڵی بەڕەحمەت بێ. لەبەرەی کۆچی دوایی کرد. تەبا کۆچی دوایی کردووە، خوای گەورە ئەفەرموێ ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى. ئەگەر نوری چاوت بێت، باوکتە، براتە، باپیرەتە، هەر کەسێکە کە بە موشریکی مرد تەڕەحومی لەسەر ناکرێت. تەواو. وەڵا ئیتر ڕۆژێک پێش ئەوەی بمرێ گەڕایەوانێ، گوێی لە قورئانە گرت، لە پێنجشەمە گەڕایەوە، لە جومعەشا مرد، لە شەوی جومعەیە. ئەخە قەینا گەڕایەوە تەبەڕای لەو فکرەیە کرد. پەشیمان بوو، زۆر پەشیمان بوو. پەشیمان وتی لا اله الا الله. شایەتمانیشی هێنا بە رەحمەت بێ. شایەتمانیشی هێنا؟ بەڵێ. ئەوەیان لە عیلمی خوایە، لە عیلمی خوایە. ئایا ئەوە لە غەرغەرەیە بوو یا لە غەرغەرەیە نەبووە؟ چونکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ تەوبە مەفتوحە هەتا ڕۆژی قیامەت، حتا غەرغەرە نەگاتە غەرغەرە. یعنی غەرغەرە چییە؟ سەرەمەرگە. لە کاتی سەرەمەرگا تەوبە قبوڵ نییە، چونکە سەرەمەرگ لەو کاتەیە ئینسان لاواز ئەبێ، زەعیف ئەبێ، حەقیقەتی بۆ دەرئەکەوێت. من ئێستا حالیەن مولحیدێ لەسەر خەتە کە زۆر زۆر دژایەتی دینێ کرد. باشە یعنی ئەم ئێوارێ پێیان ڕاگەیاندووم حەزەکا قسەت لەگەڵا بکا مامۆسای بەڕێز، تووشی شێرپەنجە بووە، نەخۆشیەکی زۆر ترسناکە، وەزعی زۆر زۆر خراپە، ئەوەنەی نەماوە، ئەیوێ قسەت لەگەڵاکا و چەند پرسیارێکی لێت هەیە و شادمانە هێنێت. باشە هەها فیرعەونش ئەیوت چی؟ من خوام. کە کاتێک گەیشتە ناو ئاوەکە و بەرەو خنکان ئەڕۆیشت وتی آمنت بالذی آمنت به بنو اسرائیل، منش ئیمانم هێنا ئەوەی بەنی ئیسرائیل ئیمانی پێ هێنا، انه لا اله الا هو، شایەدیش ئەچم هیچ خوایەک نییە، بەڵام خوایەک نییە بە حەق ئیلا اللە نەبێت جل جلاله، بەڵام خوای گەورە لێی وەرنەگرت. بۆیە ئەگەر باپیرەت لە سەرەمەرگا ئەوەی وتبێت ئەوە قبوڵ نییە. والعلم عند اللە لە کۆتاییە، والعلم عند اللە. داواکارین لە خوای پەروەردگار بە موسڵمانی مردبێت، ئێمە دوعای خێری بۆ بکەین. وەڵا دەستت خۆش بێ. من لە خزمەتام قوربان گیان، لە خزمەتم.